سلاو بەڕێزان لەم وانەیەدا باسی درۆپ داون لیست دەکەین. باسی ئەوە دەکەین کاتێک کە دانەیەک لەناو درۆپ داون لیستە دیاری دەکەین چۆن بتوانین تێکست و ڤالوی ئەو دانە دیاریکراوەیە دەربکەین و بیخێنە شوێنێکی تریان بۆ نۆنەبیکم بینێنی بۆ ناو دەیتابەیسەکەم. سەرتا دەچینە سەر ڤیژوەڵ ستۆدیۆ، پاشان یەک درۆپ داون لیست داخڵ دەکەین و کۆمەڵێک دانە بۆ ئەم درۆپ داون لیستە داخڵ دەکەین. بۆ نمونە دانە یەکەم ئەنووسین کوردستان، ڤالیوەکە یەکەین بە 1، دووهەم ئەکەین بە چی؟ یەکەین بە US و ڤالیوەکە یەکەین بە 2، سێهەم ئەکەین بە UK و ڤالیوەکە یەکەین بە 3، چوارەم ئەکەین بە تورکی و ڤالیوەکە یەکەین بە 4، و پێنجەم ئەکەین بە ئیران و ڤالیوەکە یەکەین بە 5. بەم شێوازەی خوارەوە ئیشتوانین کلیک لەسەر سۆرسەکە بکەین، ئالی لە دەدانەی بۆ زیاد بکەین. بۆ نمونە هەر ئەمە کۆپی دەکەین و دای دێنینەوە، ڤالیوەکە یەکەین بە 6 و ئەم ئیرانە ئەکەین بە عیراک و ئەمە سەیڤ دەکەین. پاشان یەک دانەی کۆتایی ماوە، ئەویشی بۆ زیاد دەکەین، ئەویش ئەتوانی هەر لێرە بۆی زیاد بکەین. دانەی تر زیاد دەکەین ناوی دەنێین choose country، choose country و ڤالیوەکە یەکەین بە ناقص 1، لەبەرەوە ناکرێت ئەمە دیاری بکرێت. و پاشان هەڵی دەگرین ئەیخێنە لای سەرەوە چۆن لە ڕێگەی ئەم دوو دانەیەوە. ئۆکەی، دوگمەیەک ڕادەکێ شوێن ناوی و دەبڵ کلیک لەسەر ئەم دوگمەیە دەکەین. پاش هەڵێن if drop down list 1 dot value dot selected value یەکسان بوو بە -1، ئەم یەکسانە ئەبێ دوو یەکسانە بێت لە if یەکسان بوو بە -1، چیمان بۆ بکات؟ response dot write selected country. ئەگەر یەکسان نەبوو بە -1 چی بکات؟ response بە هەمان شێوە dot write text is drop down list 1 dot selected item dot text و برێکی کشی دەدەینێ بۆ ئەوەی بەباشی بۆمان دەربکەوێت. بە هەمان شێوە تێکست ناڵێن ڤالیو، ئەمیش سلێکتد ڤالیو، سلێکتد ڤالیو دۆت تێکستی ناوێن. و ئەشتوانی ئیندێکسیشی بۆ دابنێین، ئیندێکس ئیز selected item selected index dot text ناوێ. بەم شێوازە ئێستا ڕەنی دەکەین. کاتێک ڕەنی دەکەین یەکەم دانە خۆی نووسیاوە choose country، کە کلیسە بۆتنەکە کە لە select country، واتە country کە هەڵبژێرە، کە ئەچینە سەر کوردستان. text is کوردستان، value is 1 و index is 1. کاتی ئەچینە سەر عێراق، text is Iraq، value اکی ششه و index اکیشی ششه. بمشی واس اتوانی دری کن و اتوانی خومن لیر دادانه اگه دیاری بکنیم با اوی selected بیه و اتا خوی دیاری کتاو بیه و اشتوانی لیر دا هر لبشی سورس اکا دیاری بکنیم. با نمونه select country نا، با نمونه US دیاری کتاو بیه، انسیم selected یکسان بترو. ئێستا کاتێک کە ڕەنی دەکەم ئەبینین US خۆی ئۆتۆماتیکی دیاری کراو، US خۆی ئۆتۆماتیکی دیاری کراو. ئەتوانین لە ڕێگەی کۆدینەوە ڤالیوەکە دیاری بکەین. بۆ نمونە ئەنووسین drop down list 1 dot selected value یەکسانە بە چی؟ یەکسانە بە 2. بۆ نمونە و کاتێک ڕەنی دەکەین دەبینین US دیاری کراو. بەم شێوازەیە دوانی US دیاری کراوە.
وكاتك اما كليك دكينا وبردوام اما دوباره دبيتوا بويا الليرة دا اتوانين چی لبقين اتواني واي لبقين كتنها يكم جار فاليو كمان بو دياري بكات تنها يكم جار فاليو كمان بو دياري بكات بويا ليرانا گرنگ اف پوز باكي بو دابنين اف اس پوز باك پوز باك اگر پوز باك نبو او بو من دياري بكات اگر پوز باك نبو ام ايشمان بو بكات واته هل لود بو واته هل يكم جار واته اگر لود بو ام ايشمان بو بكات بلام که کلیک ماکر پوز باک ماکرم ایشه من با ناکاتو دوباره با یک گرنگ اما بزنین ترکی کردستان ایسا او کردستان که لود بود دوباره خوی دگره تو با یو ایس و کلیک لسر بوتنکه اکی نوینین یو ایس در دکوید با یک گرنگ ایم هم وای لیب که این تنها لیکم جار دا چی بکد امانه با دیاری بکد توانه دادو خواتان لگم.